عەشیرنی دەڵێی نەباتی دەڵێی ئاوی حەیاتی ئەو کچە بوایە دڵدارم هەوەڵ ناسیم لە چاتی دەیگۆ گەر سەهوو نەبم تۆ ئامانجم زیباتی هەولێرت لەسەر گێڕم شاری بنارە و قەڵاتی با لەسەر تۆ زیندانم لای پارتی دیموکراتی خودایە بۆ خۆی نەزانێ هەڵناکا لە دێهاتی دەکەم بایە گوڵ و گوڵزار ئەو ڕێی پێداتی لە داوی عیشقی ئەو کچەی بەندە نابێ نەجاتی بۆی سەنگورگەیە سەرچاوی بەندەیاتی ڕەشوانی دایە خەجەی سەروەری ئینزیباتی شادی هۆگر ڕەشپۆشی نەیژی بە کز و ماتی بۆ عەمە عەلاقی بۆ خۆم دەمرم لە باتی ئەو خۆم بمرم لە باتی. ئای جوانە چاوی شانازی بۆچی پێم نابی ڕازی جوانە چاوی شانازی بۆچی پێم نابی ڕازی بابانێ بایە بدوێرە لەوە بە عیشوە و نازی هەر کاتێ لە دوێنم وا ڕووگرژ و ناسازی هەر کەس ئەو قسە یاری بێ ئاسڵ دەبێ مرازی سن خواردێ دەینم بە شەرعی مەلا و قازی لە داوی عیشقی ئەو سەی بەندە نابێ دەربازی هەزار ماشەڵڵا جوانە و بە کراسی نازی نازی تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی مەزازی لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی هەر کەس دوودڵان لێک نەکا گڕ و بێ وەک بەرازی سلێمانیت لەسەر گێڕم بەرز و لێژ و هەورازی هەولێرت بە قوربان بێ تا دەگاتە ئیفرازی ئاباتێ بخڕێ دێنێ هەتا گوندی دەریازی شێرم دەنگم نەمایە بسری شێنم وەک بازی هەزار بەندت بۆ زوت کەم لەسەر 50 ئاوازی لە سێگا و لە بەیات و لە عەجەم و ئیجازی وەک کۆتری تەقرەبازی ماندی بووی لە هەورازی تەڵەب کە ماڵی دنیا هەرچی دڵت دەخوازی ئەلهەقە جوان و شازی بە عەب ڕەنگان دەنوێنی وەک دوکانی بەزازی بۆی سەنگورگەیە ئەو جادەی دەمەگازی لەگەڵ عەمەی کەریمی لەگەڵ عەبەی کەریمی پێوەی دەکەم شانازی بۆ شەوکەت مەنتشیە و پێشکێشە بە ڕێبازی می لە گورگە لێرەیە بەسڵامەتێ نیازی بۆ دانیە سیانی هەرچی دڵت دەخوازی خاڵەخانی هەولێری بژی بەسەر فرازی بۆ خالید بابۆشی وا دەیڵێم لە عیزازی پایەدار بێ ئینشاڵڵا نەیبینم بە نیازی نەیبینم بە بێنازی خاڵە مەولود هاتووە و بژی بە سەرفرازی قوربانت بم هێمن ئەوجا لێی دە بە شازی. ئای یارم لاپتۆپی نییە مۆبایلی گالاکسیە ئەو کچە لاپتۆپی نییە مۆبایلی گالاکسیە هەموو شەوان لە خەتە جوانە دەڵێی ناسیە نە لایکێ نە کۆمێنتێ قەت لە منی نەپرسیە نایەگای لە خوێندنیە و نایەگای لە دەرسیە بڕوا بکەن فەیسبوک وەک نەخۆشی نەفسیە ڕۆژێ 100 سەودای دەکا دەڵێ سایەق تەکسیە ئەگەر ئەو کچە نێچیرە بەندەش بازی برسیە دوێنێ چاوم پێی کەوت بینیم لەسەر کورسیە پێم گوت یاری چاو کەژاڵ لێ جوانە ئەو مەکسیە لەبەر سەر کوڵمەن دەمرم سوورە دەڵێی قەیسیە بابی ئەو کچەم ناداتێ لەگەڵ من بالعەکسیە هەزار نەعلەت لە بابی جاش و کەونە بەعسیە دین و ئیمانی نییە هەر دەڵێی مارکسیە بۆی سەنگورگەیە با پێم نەڵێ برسیە نەڵێ ئامانجی زیبات قەت لە منی نەپرسیە دەست بە باڵی میلەی بێ ئەو ئایەت الکورسیە بەندی ئامانجی زیبات وەک شریتی بی کەسیە. ئای گەر دڵت نابێ نەرم بۆ دێیە بەرامبەرم عەشقی چاوی ئەو کچەیمە سوێند بە خوا و پێغەمبەرم ئاوا تۆ ئارەزوومە ئەو کچە ببتە هاوسەرم لەوەی تەیلم چەی دوورم دڵ پڕ غەم و کەسەرم بەسەر ڕووندا لێتە خوار فرمێسکم نەرم نەرم بڕوام پێ بکە ژیانەکەم دەڕۆم لەسەر سەفەرم واز دەکەی لێ دوورم کە لە تۆ بێ خەبەرم هەر بە ئومیادی تۆیە لە ژیانم بەختایەوەرم هیچ شوێنێکم نەدیتیە وەک باوشی یارم گەرم نازانم لەگەڵ تۆدا چۆنە چارە و قەدەرم بەڵام ئاواتەخوازم کە تۆ مەبوو چی بەرم حەز دەکەم هەموو عومرم لەگەڵ تۆ بەسەر بەرم دەست هەڵگرم لە باڵت گۆشە و گۆش ببڕن سەرم هەرچەند جاری دەدوێنم بۆ والا دەگرێ شەرم بۆ ئیسە گورگەیە تا مردنەی نۆکەرم ڕەشوانی دا لە خەجێ لێرە دەستە و نەزەرم بۆ شەوکەت مەنتشیا دانیشتوایە بەرامبەرم بەسڵامەتێ ڕێبازی ئەوڕۆ دەڵێی بیبەرم پایەدار بێ کا قانع دۆستە هەم برادەرم پایەدار بێ قانع دۆستە هەم برادەرم شاد بێ عەبەی کەریمیش ڕێزی تۆ لەسەر سەرم هێمن بەن لەشەی لێرە ئەو زەوەی دەکەم گەرم شەر داوای بۆ دەڵێم سەجار بڵێ ئافەرم. ئای لە فەیسبوک ناوی خۆی ناوەشی ژە هەولێری هەرچەند friend ی هەبێ بە هەموویان ڕادەبوێری پۆستی کۆمیدی دەکا دەنووسێ سێ چار دێری ڕسمی پیزای دانابوو مەعکەڕۆنی و ناوسێری نووسیوی لەو سێیان کامەیان هەڵدەبژێری چەندی comment بۆ هات و لەگەڵ like و share ی ئەمنیش پێم بۆ زاڵم باب ئاڵم نابینی کوێری لەبەر تۆ هاتی مەخەت بۆ نامەم بۆ نانێری کردیە پێکەنین گۆتی تۆش هەر بە من دەوێری پێم وت بە دڵ تۆم دەوێ نەڕۆی بەخوام بسپێری دەست هەڵگیرنم لە باڵت لە ملم دەن بە شمشێری لە بەرەو بەژنم دەمرم ڕێکەوە ژین بلوێری بۆ ئیسە گورگەیە وا چاکە ژێر ڕادێری شادی میلە گورگەیە هەڵنایە لە بەرشێری کاک مەندە لێرەیە دەڵێ تۆنی بلێری لەو خودایەم داوایە هەر بژی بە چاوتێری پایەدار بێ کاک مەولود بۆی دەڵێم سێ چار دێری تازە ڕۆژنامێک هاتووە نووسراوە لە چەند دێری وەک ڕێوی ژیان کردن ژینی بێبنەتی شێری ئەوانە چەند لێک دوورن وەک برسی بوون و تێری مەرجی نامەرجێژ نییە وە خەرمانی ئاودێری بێ بەڵا بێ شەوکە وا چاکە ژێر ڕادێری لەبەراو قیافەت دەمرم دەڵێی تۆنی ملیاری پێم وا پێزنجی هەیە و بە هەموویان ڕادەبوێری.